ئەم پیاوە لەگەڵ ئاگر و هەویر سەما دەکات. پیتزەیەکی بە لەزە دروست دەکات کە خەڵکی شاری نیویۆرک لی تێر نابن. تەنانەت بە ئاڵتون و کاڤیاریش پیتزە دروست دەکات و دانەی بە نزیکەی 10,000 دۆلار دەفرۆشێت. لەلایەکی دیکەی شاری نیویۆرک ئەم پیاوە خۆی بە پادشای مەی خواردنەوە دەزانێت. ساڵانە زیاتر لە 65,000 بوتڵی باشترین و گرانبەهاترین شەرابی دنیا دەفرۆشێت. نەک هەر جۆنی دێپ، بەڵکو خێزانی پێشووی دۆنالد ترەمپیش یەکێکە لە کڕیارە بەناوبانگەکانی شەرابەکەی. ئەوان هەردووکیان کوردن، خەڵکی باکووری کوردستانن. لە ڕێگای فرۆشتنی پیتزا و مەیەوە بوونەتە یەکێک لە ملیۆنێر و کەسایەتیە سەرکەوتووەکانی شاری نیویۆرک. هاکی ئەگدینز ئێستا خاوەنی 8 ڕێستۆرانتە لە نیویۆرک. بەڵام کاتێک لە ساڵی 2000 وەکو پەناهەندەیەک هاتووەتە ئەم شارە، تەنها 400 دۆلاری لە گیرفان بووە. ئەس هەندێک فرانسی زانە بۆ مەدێک ئیسپانی زانە بە چاقی. فرانسی بۆ ئیسپانیۆ ئەری. ئەگەری ئەم ئیش نەدی، ئۆنداس ئەچوم لە هۆتەلی، وە چاقی هۆتەلە موتەل. چل دۆڕە؟ ئەوکەی، 42 ئەنەین ئاڤنیو. ئەری، ئەلوێ دەرێ مام، 6-7 ڕوێ دەرێ مام، پەریم 400 دۆلار زاتم بدەری. گەبا زاتم بدەری. ئۆنداس پەری من گەبا کوبا قەدە ڕۆژە پاشی مام، 30 دۆلار چقد جێبام داما هەنێنی کارم وشە بشەکسن بسەکنم دەرکەتم دەربایە. ئەوەندە ئەمەز هەر ڕۆژ ئیش دیگەرمە هەر ڕۆژ. لە ساڵی 2000 هاکی ناچار لەسەر شەقامەکانی نیویۆرک دەخەوێت. تاکو ئەو کاتەی خاوەن ڕێستۆرانتێکی پیتزا دەرفەتی کاری پێدەدات. مش پاترۆن ئیزن خواستە بوو؟ مگوز خوازم هر رو هبه که ده هبی را از ببه مال ایت خوازم پراتیک بکیم که سالا که وره پیش آمدم که بکی از من بیرینجی ده بی بیرینجی مای ایس یعنی کمان ده دیکنه الوه در ایتالین هن الوه در یعنی سبیتی حتی هم از این پیزا چید کن کات ایچوان هری پیش آمان هر رو 12 ساعت شغلین اما حیالم هر گاب شغل دکان که بکیم بگه 8-7 دکانی من هنه 7-7 پیزانه پیزانی هم کجی رستورانتا مکسیکا اسپانیولاره تکریه تو تایم مای وایف شی واز گونا لیو می شی واز گونا سو ترو استوری ای شی سن ایدر می اور بزنس هاکی بشانازی و باسی نهینی سرکوتنی خوی دکاتو دلید سرکوتن لجیان هیچ پیوندی به شانس و نیه باوریه من شانسی نه باوریه من کتب بشخولی کبه کتب شبق رادوی گره تشبو چشکی رابی وی روشه تنظام تشبو چو رابی هر دیسا رازی حاکی دلید استاش زربه روشکان زیاتر لشازده کاجر کرده کم او دیوید لدهاتو دا پیتزاکی ببیت برانده کی جیهانی دور دکه اومه اول قلبالغی رستورانتکی حاکیو دچمه لای سرمایدار اکی دیکی کرد لە شاری نیویۆرک کە ڕێستۆرانت و بارەکانی هێمنترە. ئەزماندایە کلی مەیفرۆشە. چی کارێکتە کرد؟ ئیشەکەت چۆن بوو؟ دۆخەکەت چۆن بوو؟ جگە لەم باڕەی کە ناوی ناوە ئەسپە سەرخۆشەکە، ئەزمان خاوەن دوو ڕێستۆرانتی فەڕەنسی و باڕێکی دیکەیە و دەڵێت لەم دواییە 4 ڕێستۆرانتی دیکەی بە قازانج فرۆشتووە. ئەژێ بینگۆڵێ مملکتی ترکیه از هاتم نیویورک 27 ساله و کاری می باشه از سالان دا $6,000 to $5,000 شیشه شراب دفروشم Not too many like Kurdish people or Turkish people. از من لنیوی چاوپی کوتنکی لگل روداو داوای کرد که لجیاتی کردی به انگلیزی قصاب کات.
امش رک پیچوانی چیروکی پیش 27 سالی ازمانه کاتیک او بو یکمین جردگات فراک خانه جی اف کی نیویورک دما از گهشتم فروکخانه یا جی اف کی من تو زمانک ندزانی. جبر و پولیسین کوچبران از را گرتم و من تشتک جوان فهم ندکر. کاتیک ازمان لسال 1989 گشتوت شاری نیویورک تمنی تنها 24 سال بوا. در دست پیکه ده من نزانی بو که جیان نیویورکه چقاسی زحمته از خورده که 24 سالی بوم و از وحاد فکریم که از دکارم تشته بخوازم بکم گوه تو تگهیور ایجار تو دزانی چقاسی زحمته من زمان نزانی بو و از نب آوایه که یاسایی لور بوم و من کس ناس ندکر بلام ام زحمتیانه ازمانی نوستاندو استاج هر له ولدان بردوام او دیوید له دهاتو ده خو می دروست بکاتو بی فروشتا بارکان دیکی شاری نیویورک از دوی باوریه ده ما کو کردستان باشترین جهه جبو برهم انینا می چمکی رژه یا روژه یا پیوست هيا و هر دو دم سال زوستان او هاوینه لهنه او هاوینه و شش مهان به بارانه او بای زواج بو می قنجا وکو زربی سرمایه دارانی امریکا خون و آمانجکانی ازمان سنوری نیو او دیوید تا بتوانید دولمان تر بیتو جماری رستورانت و بارکانی زیادتر بیت مجید نظام دینگلی روداو نیویورک